ئێوە ئەی هۆزی دەگەڵ دەوڵەتی داگیرکەری کورد، ئێوە ئەی خێڵی شەڕ و بوونەوەری دژبەری کورد، چەندی تر خوێن دەڕژن تاک و لەقین تێر بێ دڵ و چەند کەسی تر دەکوژن تاوەک و داومرچێ کۆڵ و چەندە لاو ماوە بەدەست ئێوە لە سێدارە درێ، چەندە تاوان و غەدر ماوە هەزار بارە کرێ، چەندە سامانی خەڵک ماوە بە تاڵان ببرێ، چەندە باو و ڕەزی تر ماوە کە ئاگر بگرێ، چەندە دایک کە لە داخان و بەرۆچی بدڕێ، چەندە باوک کە لە تاو ڕۆڵەی فرمێسک بسڕێ، چەندە ئەنفال و ژێنۆساید و چەنێ ئاگری شەڕ، ئێوە ئەی نوێنەری کوشتار و ڕق و هێنەری شەڕ، ئێوە داگیرکەر و تاڵانکەر و ناڕاست و دەهۆن، ئێوە تاوانکەر و سەربار و پەڵە و خێڵی درۆن، نییە ماف ناوی لە هەر شوێنێکەوە ئێوە هەبن، خەڵکی ژێردەست و لە ژێر زەخت و لە ژێر داور و پەتن، ئێوە ناوبانگی جەهانی هەیە بۆ قەتڵ و تێرۆر، دژی ئاشتین و لەبیر کێشە و ئاژاوە و زۆر، ئێوە بێزراوی جیهان موشکیلی گەورەی بەشەرن، لە مرۆڤایەتی تووڕە و لە بەهانە و لە شەڕن، بەشی ئێمەی گەلی کورد لەم دەسەڵاتە ڕەشەتان پشکی شێرە لە هەژاری و لە نەبوونی دەرەتان، هەرچی تاوانی هەبوو کردو لە بۆ توانەوەمان، ئێمە هەر ڕوو بەسەرێ چوو گەشە و مانەوەمان، جێگەی فەخرە کە کورد وا لەسەر و هەر لە گوڕە، ئێوە هەر ڕوو بە نەمان و بەشکان حاڵ و شڕە، دەسەڵاتێکی بە زۆری چەک و خوێن دابسەپێ، زوو درەنگی هەیە بەس حەتمە کە هەر تێک دەتەپێ، نەتەوەی کورد گەلە جیاوازە لەوەی قاوە لە لاو، ڕەگ و ریشەی لەوە قایمترەوە دیارە بە چاو، خاڵکی کورد لەمکی مرۆڤایەتی کۆنی بەشەرە، گەوەڕ و دار و کەژی بەڵگەی مێژووی لەسەرە، ئەو زەمان ڕۆی بتوانن کە زمانمان ببڕن، ئەو زەمان ڕۆی کە مێژووی گەلی کوردمان بسڕن، ڕێگەتان سەرکوت و زیندان و چەکە، ئێوە هەڵەن، ئێوە مەحکومی بەجێهێشتنی ئەم خاک و گەلەن، کاتی وەی هاتووە کورد دژ بە زوڵم ڕابپەڕێ، دژی داگیرکەری کورد ڕاست و چەپی یەک بگرێ، ڕاپەڕینێکی کە داگیرکەری کورد جاڵە بدا، بیری چەسپاندنی ڕێفراندۆمی ڕزگاری بکە، شەختە و تەرزە و زریان و کرێوە و ڕەشەبا بێتە کۆتایی تر، نۆرە بگاتە شنەبا، شنەی باوی بەهاری کە بژێنێتەوە جیا، بۆنی بەیبوون و هەڵاڵە پڕی کا دەشت و چیا، ئاوەدان بێتەوە ماڵ و ڕەز و بێستان و چەمی، بزە باداتەوە نێو چاوی بە ئەسرین و خەمی، گوڵی سەربەستی لە هەڵدان و ڕوان و گەشە بێ، کورد بە ڕزگاری بگا دوایی بە ئەم بەش بەشە بێ، سەربەخۆیی گەلی کورد زامنی ئازادی ئەوە، تاک و ژێردەست بێ دێمۆکراسی وەدی نایە خەوە. زۆر سپاس.